پنجا میگاواتی لبش کاربای پارێزگاکە کەم کردەوە. پارێزگاری کەرکووکیش هۆشداری دا حکومەتی فدرال و رایگەیاند کەرکووک کێڵگەی تاقیکردنەوە نیە و دەبێت وەزارەت بەش کاربای کەرکووک گەڕێنێتەوە ئاستی خۆی. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش ئەو دژایەتی کردنی وەزارەتەکانی عێراق بەناڕەوە وەسف کردو بە پێی وایە دەبێت ئیدارە و ئەنجومەن و هاوڵاتیانی پارێزگاکە هەڵوێستیان هەبێت. دوایەوەی حکومەتی ناوەندی 150 مێگاوات لە بەشەکاربای پارێزگای کەرکووکی کەم کردەوە و پارێزگاری کەرکووکیش هۆشداری دایە وەزیری کارەبای عێراق لە شێوازی مامەڵەکردنی ئەو وەزارەتە بەرامبەر بە پارێزگاکە و ڕایگەیاند کەرکووک چەلگەی تاقیکردنەوەکان نیە. لە ئێستادا بە وتەی بەڕێوەبەری دابەشکردنی کارەبا دوای هەوڵەکانی ئیدارەی کەرکووک توانراوە ئەو کێشەیە چارەسەر بکرێت و بەم نزیکانەش بەشە کارەبای پارێزگاکە وە خۆی لێدێتەوە. بالنسبة لوضعية المنظومة الكهربائية في محافظة كركوك سبارت با سيستمي كهرباء لكركوك كم كرنوي للايان وزارة كهرباء و با بي او زانياراني للايان جوري كنترول كهرباء با كورو بما انجيشتوا بهوي كشي بالا بستوي غازو نجيشتني بري سو تمني تواو بو ازغتاني برهميناني كهرباء بوا او كشي جواي كرسطو 15 ميگاوات لبش كهرباء كركوك كم بكريتوا وشبختانا دواي هولكان اداري كركوك تواندرا كشكا جارسر بكريتو لأستار زاب بريارة بشك کاربای کەرکووک وە خۆی لێبێتەوە. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش دەڵێت ئەو دژاتیانەی بەشێک لە وەزارەتەکانی حکومەتی عێراق بەرامبەر بە کەرکووک دەیکەن ناڕەوایە و پێویستە هەمووان هەڵوێستیانە بێت. داخەوە یانی کارەبا کارەبای کەرکووکە حکومەتی ناوەند خۆی ناتوانێ چەند مەحەتەیە بێنێ بۆ ئەوەی شارەکانتر ڕازی بکات هەڵەستن کارەبای کەرکووکە بڕن. ئێمە وامان لێکەن پەنابەرین بۆ شتی ترو كهرباء هن دين بيان لأن مركز وابي برين مركزي توزيع لكركوكايا أي برين بلامي نامن لقلنا وندا كشيد ب بيت كل وش أبي بيش وخد بمحافظة برين با كركوك برين با أي برين بكاتيب ويا ما تكبيري خو ما بكين بمولد كان راجعين أما بس تنها كشيد روس كدنا بويا ما أبي إنه نران ما لدواء وسكاني محافظ ترجمة كان عمري واقع. پێشتریش دکتۆر نەزمەدی کەریم پارێزگاری کەرکووک لە کۆبوونەوەی هەفتانەی بەڕێوەبەرانی فەرمانگا خزمەتگوزارەکاندا ئەوەی خسبوو ڕوو دەبێت وەزارەتی کارەبای عێراق بەشە کارەبای پارێزگاکە بگەڕێنێتەوە ئاستی خۆی. بە وتەی بەشێک لە ئەندامانی ئەنجومەنیش پێویستە ڕێگری بکرێت لە دژایەتی چەند وەزارەتێکی حکومەتی عێراق لە بەرامبەر پارێزگای کەرکووک و نەهێڵن ڕەوشی شارەکە ئاڵۆز بکەن. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. ئیدارە و ئەنجومەنی پارێزگای کەرکووک لە کۆبوونەوەیەکدا بڕیاری